مسلمانان ده مهاجر و انصار كان لشاري مدينة خليك زراعتو كشتو كالو باخو بسانو امانبون وجلكان جلکان يان خوريبو افمي مان من بچوكبو خلقش سقفي بو سقف معنا نزمبو مانا فرمي ما صلى الله عليه وسلم روشهات بو مزگو تاري بوداين او خلقه لئيشو هاتبو بو هستي ببونه کی نخوش کل هە ڕژدا پییا ساسم ئەمری پێکردنکە هاتن بۆ مزگەوت دەبێت پۆشاکتان خاوێن بێت واتە شۆرا و بێ بۆنی ناخۆشی لێنێتوە بۆنتان خۆش بێت بۆ ی فەرمانی پێکردن بە خۆشرددن بۆن خۆشکردن بەوەی کە هاتن بۆ مزگەوت پۆشاکێک کە تازە لە بەەران کردبێتوە بۆنی ناخۆشی لێوان نێت بەوە بێن بۆ مزگەوت.وە خانی سێ هەم کە فەڵزی زۆ زۆر گەەی تێدایە ئەوەیە کە دیین بۆ مزگە و لە ماڵ دەزنۆش بگرین. نەک لە فرموودەیەک لە دەیان فرەرمودا پێ غەمرمانسەل الله و علی و وسلمم هاانمان دەدا کە دەزنۆژ لە ماڵەوە بگرین. پێمان دەفەرمێت لای تەواڵ بە حد و کمفەی حسی وڵوو ئەوە سببیغە. هیچ کەسێ لە ئێوە نییە کە دەزنۆش بگرێ، بە دەزنۆژێکی جوان ڕێک و پێک لە ماڵ دوای ئەوە بێ بۆ مزگە و بۆ ماڵی خوای پەروەدیگار. بنيتي نيج تاعت خواناسين إلا تبشبش الله إليه كما يتبشبش أهل الغائب بطلعته يكي لأيوة كسيكي دور ولاتي هي الدم يكا نيبينيوة كأيبيني چن دلخوشي چن شادماني خواي قورة فمي أو كسج لمال دزنو جاكري دي بو مزقو خواي أو نبي شادمانا بي كأو أو بندهي دزنو جي قتوه وهاتو بو مزقو تبو مالكي خواني تبارك وتعالى وده من توضأ للصلاة فأسبغ الوضوء ثم مشى إلى الصلاة المكتوبة فصلاها مع الناس هركز لمال دزنيوش بقري بدزنيوش يكي جوان بيبو مزقوت كان يوجد كيبة جماعته لما على أنجام بدات غفر الله له ذنوبه خواي برواد قال لقناها كان أو بيشي خوجة بيت بردوام هر نوجه دي بو مزقوت دزنيوش يكي دي بو هر بيان جنوجه كتوب بردوام لێت خۆشە بێت وهروها پێغمە ماسلل الله عليه ووس لەمە دەفمێت بەڕاستی ئەوەی لە ماڵە و دەزنێژەگرێت بە دەزنێۆژێکی جوان و دێ بۆ مزگەوت فه و وزائر الله. ئەوە هاتووە سەدانی ماڵی خوااکات ئەوە میوانی خوای پەروەردگارە و مافە لەسەر خاون ماڵ کە ڕێز لە میوانەکەی بگرێ خوای گەورە لە فزلی خۆی لە گەورەی خۆی. خاوەنی فەزدێکی زۆرە لەسەر ئێمە خۆی دایناوە لەسەر خۆی کە هەرکەسێک دەست نوێژی گەت و هاتبوو ماڵەکەی خواخواڕێزی لێبگرێت. خوای گەورە پاداشتی ئەوی بداتەوە کە هاتووەبووە بە میوانی ماڵی خوای پەرودگا تەبارەکە و تالە.